ترامپ شەڕی ئێسقانشکاندنی ئێران دەست پێ دەکات. ئایا عێراق و هەرێم دەبنا گۆڕەپانی شەڕە گەورەکە؟ دیمەنەکە ڕوونە. ترامپ ناوچەکە بۆ خراپترین ئەگەر ئامادە دەکات. لە 72 کاتژمێری ڕابردوودا ئێران کەوتە بەرزەبری سەدان هێرشی ئاسمانی کە زیاتر لە 400 پێگەی سەربازی و ستراتیژیان لە کەناراوەکان پێکراوە. پەیامەکەی ئەمریکا سادەیە، گەروی هورمز هێڵی سوورە و بەهێز دەکرێتەوە. ناوچەکە بەرەو کوێ دەچێت؟ ترامپ دەوێت کۆتایی بە سیاسەتی ئارامگرتن بهێنێت. ئەو پێی وایە تاران تەنها زمانی هێز دەزانێت. پەیامی ئەم جارە جیاوازە. ئەمریکا تەنها بنکە سەربازیەکان ناپێکێت، بەڵکو دەستی بردووە بۆ ژێرخانی وزە و ئاو. ئەمەش واتە گۆڕینی یاساکانی شەڕ، بەرزکردنەوەی تێچووی ئابووری بۆ تاران تا ئاستی شکان. سیناریۆ مەترسیدارەکان بۆ عێراق و هەرێمی کوردستان لە نێوان دوو بژاردەی ئێرانی قودانی هێرشەکانیان وەڵامدانەوەی تۆند. عێراق و هەرێم لە مەترسیدارترین دۆخی مێژوویدان. یەکەم، گۆڕەپانی تۆڵەکردنەوە. ئەگەر ئێران بڕیاری وەڵامدانەوەی تون بدات، عێراق یەکەمین شوێن دەبێت کە دەکرێتە مەیدانی شەڕی بەوەکالەت. گروپەچەکدارەکان دەخرێنە گەڕ بۆ لێدانی بەرژەوەندیەکانی ئەمریکا. ئەمەش عێراق دەخاتە ناو ئاگرێکی ڕاستەوخۆ. دووەم، هەرێمی کوردستان لە ئامانزدا بەهۆی پێگەی ستراتیژی و پەیوەندیەکانی لەگەڵ ڕۆژاوە. هەرێم هەمیشە وەک ئامانجێکی یاسان بۆ فشار خستنە سەر واشنگتۆن بینراوە. سیناریۆی هێرشی موشەکی و تێکدانی سەقامگیری هەرێم لەلایەن تارانەوە ئەگەرێکی کراوەیە. بە پێی لێکدانەوەی شارەزایان، ئەمریکا بڕیاری داوە بە خوێن و تێچووی زۆر کۆتایی بە هەژمونی ئێران بهێنێت. لەم کێبڕکەی شکاندنی ئێسقانەدا عێراق و هەرێم لە بەردەم تاقیکردنەوەیەکی سەختدان. یان دەبێت بێلایەنیەکی مەحاڵ بپارێزن، یان ئامادەی بازدانی قورس بن لە شەڕێکدا کە ئەوان بڕیاردەری نین، بەڵام هاوشێوەی وڵاتانی کەندا و قوربانی. ئایا عێراق دەتوانێت خۆی لەم گێژاوە ڕزگار بکات؟